براکە مێ مە حفتەیەەکە هەم مەعاش دێ و مەعاش دێن لواکەوە بینە و پیریوە هاتیا بەداڕەوە ئەوەش پیرژنگ لە بینیە هە ئەنی ئەیلول و قانشینی بەتایبەتی پارتیەکەی پراوێز خراوی لە لیوای سلێمانیە نەک بڵێن لەم شارە لە هەموو لیواکەی سلێمانی بەڵێ عەنقەسە بەڵێ عەزابمان لەدەن شتێکی شاریاوە نییە ئەگەر ئێمە خانشنی سەربازین و پێشمرگەی دێرینین ئەمە وەفاقەی بۆ ئێمەیکەن ئەمە وەفایە بۆ ئێمەدەنەوە یان پێشمرگەیەکی دێرین چەند ساڵ لەو شاخابێ عزێتی کێشاوێت دامایی کێشاوێت پێشبەرگە بێ بەنال بەڕەقە بەسێ پێخواردن بە هەموو شتێک قەنەعەت بۆ ئیسەوە پاداشەکەی ئارەدا پێڕابێنن زەم بخوا چوار ڕۆژ ئێمە هینەرە یەژن بێنە ژوورەوە بڕۆنەوە یامادە جوو یامادە جوو بەزوا بە ڕۆژوە هەمی بە ڕۆژوە ڕەقەزەم بخوا ماڵ و منەڵمە بە ڕۆژوو هەندەڕێ خوا فریا ماکەەوە ئوە چی ئوە حیژی وەڵاوە میدا حکوومەت هیچ نییە سێ ڕۆژاتە چمەکە بەم لەو دێ مسلمانان یاریێتە ئایا وەسەیانە ئەیخارتێژی داری شتانی وەڕوە نییە پارەنی وڵاتێت مەڕوە ئیتر ئابە و لەونە لەوەلا وەدامایەوە شەنەشەنە ڕۆبوو